بینرانی بەڕێز ئەم کاتتان باش جارێکی تر بەخێر بێنەوە بۆ دیتنی بەرنامەی فێرگەی زمانی کوردی پێش لە دەستپێکی بەرنامەکە پێم خۆشە بە بۆنەی ڕۆژی پێشمەرگەی کۆمەڵەوە پیرۆزبایی بکەم لە هەموو ئەو پێشمەرگانە ئەوانەی کە بەڕاستی بە گیانی خۆیان ویستوویانە هەمیشە بوون و کەسایەتی کورد بپارێزن ئەو ڕۆژە پیرۆز بێت و ئێمە بەڕاستی ئێمەی کورد هەمیشە قەرزباری پێشمەرگەی کوردین کە هەمیشە هەوڵیان داوە لە پاراستنی ئێمەی کورد بەڵێ بەڕێزان ئێستاش دەچینەوە لای بەرنامەی فێرگەی زمانی کوردی پێشەکی زۆر زۆر سوپاس دەکەم لە هەموو ئەو بەڕێزانەی کە لە فەیسبووک دەستخۆشیان لەم بەرنامەیە کردووە بە تایبەتی پێم خۆشە بەڕاستی هەمیشە ناویان بەرم بەڵام هەروەندە کە لەوێت دەستخۆشیان کردووە و ئەوانەی کە بە تایبەتی پەیامێکیان نووسی بێت پێم خۆشە زیاتر ناوی ئەو بەڕێزانە لێرە بهێنمە و پەیامەکانیان باس بکەم ئەگەر پەیامێکی تایبەتیان باس کرد بێت ئەوانی تریش زۆر زۆر داوای لێبوردنیان لێ دەکەم لەبەرەوەی کە با فریاب بکەوین ئەو بابەتانەی کە ئامادەمان کردووە بخێنە بەرچاو و پێشەکی زۆر زۆر سپاسان لێ دەکەم جارێکی تر بۆ هەموو دەستخۆشیەکانتان بەڵام یەکێک لە بینەرانی بەڕێزیان بەرنامەیە کاک علی وەلیزادە لە فەیسبووک پەیامێکی داناوە دەڵێت کە دەستخۆش ئەگەریش دەکرێت لە بارەی وەزنی شعری کوردی وەک هۆرە و لاوک و بەیت و ئەوانە باس بکرێت چونکە هەر وەک دەزانن وەزنی ئەمانە وەزنی ئەرووزی عەرەبی نییە بەڵە بێگومان زۆر ڕاستە هەروەها پرسیارەکە دێتە پێشەوە ئەوەیە کە شێعری کوردی وەزنی تایبەتی هەیە یان نە هەروەها بۆ تا ئێستا مۆسیقی کوردی یان شێعری کوردی لە چوارچێوەی بێجگە لە وەزنی عەرەبی سەرکەوتوو نەبووە زۆر سوپاس سوپاس بۆ بەڕێزکاک علی وەلیزادە کە ئەم پرسیارەی ئاراستە کردووە سەبارەت بەوەی کە شێعری کوردی بێگومان بێەوە بڵین کە بێگومان شێعری کوردی وەزن و کێشی تایبەتی خۆی هەیە و لە بەشێک لەم بەرنامەیە کە باسی شێعری ئەرووزی بە تایبەتی دەکەین و بە گشتیش لە ڕاستیدا هەر ئامانجمان ئەوەیە کە بەرەبەرە هەنگاو هەڵنێن بچینە پێشترەوە بۆ کە باسی شێعری خۆماڵی کوردی بکەین و دواتریش باسی شێعری کوردی بەڵام ئەو شێعرانەی کە ئازادن ئەوانەش باس بکەین بزانین کە ئەو کێش و شتەکانی لەو شێعرانەدا چۆنن بەڵام بۆەوەی کە بتوانین بگەینە ئەو شوێنە هەم بەڕێزکاک علی وەلیزادە هیوادارم تااقەتی هەبێت لەگەڵمان و هەم ئێوەی بەڕێزیش ئەبێ هەنگاو هەنگاو بچینە پێشەوە بۆی کە هەموو شتەکان باس بکەین تا بتوانین وێنەیەکی پوخت و چڕووپڕ لەو بابەتە بخێنە بەرچاو ئەخۆ شێعری ئەرووزی چییە شێعری کوردی خۆتان دەزانن پێکاتووە لە چەند بەشێک کە دوای دەچمە سەری و بەوردی بەرەبەرە باسییان لێەوە دەکەم بە چونکو بەشێک لە بەرنامەکەی ئەمشەوە زیاتر قسەکردن لەسەرەوە هەڵەگرم بۆ ئەوی کە گەیشتنێت سەر ئەو بابەتە بەڵام یەکێک تر لە بینەرانی بەڕێز پرسیارێکی کرده بوو پێشتر سەبارەت بەوەی کە ئاخۆ وشەی پەرتووک لە چیوە پێک هاتووە یا دروست بووە ئەوی کە دەزانین لە دوو بەشی پەڕ کە لە پەڕەوە هاتووە و تووکیش بەڕاستی من چوون بۆ کتێبخانەی کوردی ئێرەش و لەگەڵ یەکێک لە مامۆستایانی شارەزای شێوەزاری کرمانجیش زۆر زۆر قسەمان کرد بەڵام ئەنجامێکی وان نەگەیشتین کە ئاخۆ ئەو تووکە بە گشتی دەتوانێت چی بێت چەند شتێکی تایبەتیمان باس کرد و چەند نمونەیەکی هێنایەوە بەڵام بەڕاستی خۆشی ڕای لەسەرەوە نەبوو کە ئەوە ئەوەیە لەگەڵ یەک دوو مامۆستایتیش من قسەم کرد و لەبەرەوە نامەوێت شتێکی زیاتر لەوە بڵێم هەروەندە بڵێم کە لانیکەم لەو دوو بەشە پێکاتووە یەکێکی بەشی پەڕەیە یا واتە وەرەقە کە بەرامبەر بە کتێب دانراوە کاتێک کە بووە بە پەرتووک ئەگەر ئێوە زانیاری زیاترتان هەبوو لەو بارەوە پێمان خۆشە کە بی بی سین یا بۆمان بنووسن چ لە ڕێی ئیمەیلەوە چ لە ڕێی فەیسبووکی خۆمەوە کە هەیە زۆر سوپاس بابشینە سەر بابەتەکان کە ئامادەمان کردووە بەشی یەکەم پتر لە چل تێبینی ئێستا 39مین تێبینیمان ئامادە کردووە کە لە بەشی ڕێنووسە پیتەلکا و پیتەنێلکاوە کە بەشێکە لە ڕێنووس لەبەرچی بە تایبەتی ئێستا لەم شوێنەدا باسی بکەم لەبەرەوەی کە پیتەلکا و پیتەنێلکا و
دەکرێ وەکو دۆخێکی ئاوارتە لە وشەی لێکدراودا باسی بکرێت. لەبەر چی دۆخێکی ئاوارتەمان پێویستە دەچینە سەری؟ لە ڕاستیدا وشەی لێکدراو دووشن کە هەر کامیان بە تەنیا واتایەکی هەیە، بەڵام کە پێکەوە دروست دەبن واتایەکی نوێ دروست دەکەن و دەبێ پێکەوە بنووسێن. ئەوە واتە وشەیەکی لێکدراومان دروست کرد و دەبێ پێکەوە بنووسێ. جاری وایە گەینە دۆخێکی ئەوەها هەر چەند دڵنیاین و دەزانین کە وشەیەکی لێکدراو ئەبێ پێکەوە بنووسێ، بەڵام کاتێککە دوو وشەی لێکدراو پێکەوە دەنووسین، وشەکە زۆر قورسە، زۆر ڕەنگە ناشرین بێتە بەرچاو و دەبێش لە یاسا لا نەدەین، بەڵام ئاخود چی بکەین لەو دۆخانەدا؟ بۆیە ئەکادمیای کوردی بەشێکی دیاری کردووە بە ناوی پیتەلکاو و پێتەنێلکا، و من بەش بە حاڵی خۆم لێرە پێی دەڵێم دۆخی ئاوارتە. لەبەرەوە دەکرێ بڵێ وەکو دۆخێکی ئاوارتەیە، حاڵەتێکی استثنائیە. کاتێکە چی بکەین ئەو دوو وشەیە پێکەوە نەنووسین، هەرچەند دەبێ پێکەوە بیلکێنین. جارە با بزانین پیتەلکاو چییە بەڕێزان؟ ئەو پیتانەی کە لانی کەم لە یەک لاوە، یا باشتر بڵێم سەیری ئەم نمونەیە بکەن ئەگەر هاوڕێیان مە منیشان بدەن. بۆ نمونە بێ پێتێ لە وشەی سێبەر ئەگەر چاولێ بکەین، پیتی بێ هەم لە لای ڕاستەوە هەم لە لای چەپەوە دەلکێنرێت بە پیتەکانی پێش و پاش خۆیەوە. ئەمە نمونەیەکە لە پیتەلکاو، واتە پیتێک کە دەلکێت بە پیتەکانی پێش و پاش خۆیەوە. یاکو وشەی بێستان دیسانەوە چاولێ یێ تەنانەت سێ تەنانەت تێبکەن، ئەمانە پێوچێ پیتەلکاو. بەڵام ئەگەر چاول ئەلف بکەن لە یەک لاوە لکێنراوە بە تێکەوە، بەڵام لەو لاکەی ترەوە نەلکێنراوە، کەوابێ ئەو پیتانەی کە لانی کەم، یا باشتر بڵێم زۆر جار وای لێدێکە یەک لایە ناتوانرێت بلکێنرێت، جاری واشە بکەوێتە بینی پیتەلکاوێکی ترەوە، واتە دوو پیتە نەلکاو ببورن، ئەو کاتە هەر نالکێنرێت. نمونەخەمە بەرچاوتان چاو لەمە بکەن دار ئەلف لێرەدا پیتە نەلکاوە، نەلکێ بە دال و نەلکێ بەڕێ، بەڵام بینیمان لە بێستان لکێنرا بە تێوە، لانی کەم لە یەک لاوە نالکێنرێت، ئەمە پیتە نەلکاوە. کاوا بێ و پیتانەی کە وەکو یێ و بێ و تێ و ئەمانەن پیتەلکاون، ئەوانەش کە ئاوەهان وەکو ئەلف لێرەدا پیتە نەلکاون. بۆ نمونە وشەی بەرد ئە لێرەدا لە یەک لاوە لکێنراوە، بەڵام لە یەک لاوە نالکێنرێت بە وشەی ببورن بە پیتی پاش خۆی، کەوابێ ئەمە پیتە نەلکاوە. کەوابێ پیتە لکاو وەکو بێ پێ تێ پیتە نەلکاویش ئەمانەیە، ئەلف ئە ڕێ ڕێ دێ. لە نێو ئەلفبێی کوردیدا ئەوانەیە کە بەڕەنگی سوور لێرە دیاری کراون، ئەوانە پیتە نەلکاون، لانی کەم دەکرێ بڵێن یەک لایەن نالکێنرێ بە پیتی پاش خۆیان یا پێش خۆیان. ئەگەر وشەی یەکەمی وشە لێکدراوەکە بە پیتە نەلکاو کۆتایی هات بێت، ئەوە ڕاستەوە خۆ دەخرێتە پاڵ یەک. چاو لە من کەن بە نمونە باشترە. دوو وشەمان هەیە، دار و سێو. ئەمانەوێ وەکو وشەیەکی لێکدراو بینووسین وەکو دار سێو، هیچ کێشە نییە، دێتە پاڵی و وەکو یەک دەنووسرێ یەکێکیان، واتە وشەی یەکەم ڕێە نەلکاوە، دێتە پاڵ سێو. بەم شێوێت دەکرێ وەکو شەیەکی لێکدراو بینووسین. یا قشکاڵ، هیچ کێشە نییە و بە جوانیش وا دەنووسرێت، واتە دێنە پاڵ یەک. ئەگەر یەکێکیان پیتە نەلکاو بێت وەکو ژێ نەلکاوە، دێتە پاڵی. یا لێو ئاڵ، چاوی لێ بکەن هەر دیسانەوە واوەکە نەلکاوە، لەبەرەوە کە یەکلای نالکێنرێ بە پیتی پاش خۆی، کابێ پیتە نەلکاوە. بەم شێوە دەتا بکرێ دێنە پاڵ یەک. ئەگەر وشەی یەکەمی وشە لێکدراوەکە بە پیتە لکاو کۆتایی هات بێت، ئەوە دەتوانرێ بە دوو شێوە بنووسرێت. بۆ دەڵێن دەتوانرێ؟ ئەمە دەکرێ بڵێن وەکو دۆخێکی ئاوارتەیە، حاڵەتێکی ئیستیسنا. چاو لە دەست و پاک بکەن، ئەمانەیە وەکو وشەیەکی لێکدراو بینووسین دەست پاک. هەم تێکە هەم پێکە پیتە لکاون، دەکرێ بەم شێوە بینووسین، و مادام پیتە لکاون دەشکرێ ئاوەها جیای کەینەوە دەست پاک. بەڵام تا بۆمان دەکرێ و تا وشەکە ناشرین نەبێ، هەر دەبێ وشەیەکی لێکدراو وەها بنووسین.
بۆنمونە دەست پاک نە قورسە نە ناشرینە پێکەوە بنووسێت دەبێ وەها بنووسێت. چاولت دەنووک و بچووک بکەن. ئەمە لێرە دەکرێت پێویستمان بە دۆخێکی ئاوارتە یا حاڵەتێکی ئستثناء بێ کە چی بکەین؟ چاولە دەنووک بچووک بکەن لە ڕاستیدا دەنووک بچووک وشێکی لەکدراوە ئەبێ پێکەوە بنووسێ و تا بۆشمان بکرێ پێکەوە دەینووسین. بەڵام ئەگەر بە سەرهاتێک بگێڕمەوە کاگناسیری حسامی ویستی کتێبێکی منداڵان بنووسێتەوە، ڕێک گەیشت بووە ئەم شێعرە کە دەنووک بچووکی تێدایە. پێکەوە قسەمان کرد و باسەوەی کرد کە دەنووک بچووک من دەزانم کە وشەیەکی لێکدراوە، دەشزانم کە دەبێ پێکەوە بنووسێت چونکە وشەی لێکدراوە ئەبێ پێکەوە بنووسێت. بەڵام من ئەم کتێبە بۆ منداڵانە نووسم. منداڵانیش بۆ تێگەیشتن تۆزێ بۆیان قورسە کە بۆ نمونە دەنووک بچووک پێکەوە ببینن وشەیەکی زۆر قرس دێتە بەرچاویان. هەر لەبەر ئەوەیە کە ئەم دۆخە ئاوارتەیە بۆ نمونە ئەڵم لەبەر ئەو وەکو نمونە دەتوانمەوە بهێڵمەوە یا بهێنمەوە کە ئەکادمیای کوردی ئەو بڕیارەی داوە کە ئەگەر پێویست بوو لەو شوێنانەی کە پیتە لکاو بە دوای یەکا بێن و دوو شەی بلکێنین بەیەکەوە ببێ بە وشەیەکی لێکدراو، ئەگەر وشەکە زۆر درێژ ببێت زۆر ناشرین ببێ تا بکرێ با پێکەوە بێ، بەڵام ئەگەر هات و پێویستمان بوو بەڕاستی پێکەوە نەینووسین با ئەو ڕێگەیە هەبێت بۆ ئەو مەبەستە. چاو لەمە بکەن. ئەڵێ ئەی باڵداری ئێسک سووک، بولبولی دەنووک بچووک. ئەمە شعری گۆرانە کە لە شعرەکەدا هاتبوو کە کاگناسیری حسامی بۆ نمونە ئەویست بەکاری ببا ئیوت دەنووک بچووک بۆ منداڵ زۆر قورساوا بنووسین یا ئێسک سووک. چاویلەکەن بە پێی ئەم بڕیارەی ئەکادمیای کوردی بەتایبەت لەوەی کە منداڵە بۆی قرسە ئێسک سووک ئاوەها بخوێنێتەوە یا دەنووک بچووک زۆر قورسە بێ بۆی، ئەو ڕێگەی دراوە لە هەندێ دۆخی ئاوارتە کە زانیمان زۆر پێویستە بۆمان هەیە وشەکە جیاکەینەوە. ئەی باڵداری ئێسک سووک، بولبولی دەنووک بچووک، وها جیای بکەینەوە. تەنیا وەکو دۆخێکی زۆر پێویست و ئاوارتە. بەڵام هەروەها ئەکادمیای کوردی ئەڵێت ئەگەر بۆ ناوی تایبەت یان وشەی فەرهەنگی و زاراوەی زانستی بەکارهێنرا ئەوە دروستە لێک بدرێن. وها واتە من وشەنامەیەک دەنووسم دەبێت دەستپاک بەبێ ئەم لا ئەولا پێکەوە بنووسم، ڕێزمان پێکەوە بنووسم، دانساز پێکەوە بنووسم، تەنیا بۆ دۆخی زۆر ئاوارتە بوو کە وتمان ئەبێ بەو شێوەیە ببێ. ئەگەر وشەی لێکدراوە بەهۆی ئەم ئامرازانەوە درانە دەم یەکتر، هیچ گرفتێک لە نووسینیاندا نییە ئەگەر پێکەوە بنووسێن. بۆ نمونە پیتە بزوێنێک بکەوێتە نێوان دوو شەی وەکو ئەمە ئاردە برنج، ئەمە لە ڕاستیە وشەیەکی لێکدراوی دروست کردووە. لەبەرەوە ئەگەر بێت و جیای کەینەوە بڵێن ئاردە، بە تەنیا هیچ واتەیەک نادا ئاردە. ئارد ڕەنگە واتایە هەبێ، برنج ڕەنگە، بەڵام ئاردە پێویستە وشەی پاشخۆی بێت. مادام پێویستە وشەی پاشخۆی بێت کەوا بێ ئەمە وشەیەکی لێکدراوە پێکەوە ئەبێ بێت تاواتە کە تاواکە بۆیە دەبێ، وەی جۆرە بەم جۆرەی کە لێرە ئی بینن نزیک یەک بکرێتەوە وشەیەکی یەک وشەیی وشەیەکی لێکدراو بنووسرێ. یا کاڵە بەی، واتە بەیەک کە کاڵە دەی. ئەگەر بە تەنیا بنووسین کاڵە، چاوەڕێیەکین مەبەسمان چییە؟ ئەو ئاسن پێڵاوی کە ئەکرێتە پێ یاکو کاڵی بەیەکە کاڵە کەوابێ بەیەکە تانێت وشەکە تەواو نابێت، کەوابێ ئەمە وشەیەکی لێکدراوە پێویستە بە دوای یەکا بنووسرێت کاڵە بەی و نابێ جیا بکرێتەوە دەبێ، چونکو بەتەنیا کاڵە. کاڵە چی؟ بەیەکە تانێتە پاڵی وشەکە تەواو نابێت، کەوابێ وشەیەکی لێکدراوە و پێویستە پێکەوە بنووسرێت. کەوابێت نمونەی تر بهێنمەوە وەکو ئاردە برنج، شەکرە سێ و بەردە قارەمان، ئەمانە ناون بۆ نمونە بەردە قارەمان با بڵێن، بەرزە فڕ، کچە پێشمەرگە. لێرەشدا کچە، کچە چییە؟ پێویستە کا وشەی پاشخۆی بێت، کەوا بێ مەبەستمان وشەیەکی کە لە پاش ئەما دێت کەوا بێ ئەبێتە وشەیەکی لێکدراو لە ڕاستیە، کچە پێشمەرگە. یاکو واوێکی وهاتێ لەرز، تا لەرز، تا بەتەنیا پێکەوە بێتە لەرز و تا، ڕێ و بان، سارد و سڕ. سڕ بەتەنیا
لێرە دامە بەست ناگەێنێ بێت لەگەڵ ساردەکە بێت تا ببێ بە مەبەستەکە یا بۆ نمونە کەلوپەل کەل ناتوانێت مەبەستەکە بگەێنێت بە تەنیا و پەلیش بە تەنیا مەبەستەکە ناگەێنێت بەڕێزان جاوە هەل لەبەر ئەوەیەکە پێویستەکە پێکەوە بینووسین ئەمانە هەروەها بەڕێزان خزم و کەس جلوبەرگ ئەمانە یاکو ئەوانەی کە بە ئەمرازی ئەو پێکەوە دەلکێنرێن وەکو شارە و شار تۆڵی شارە و بە تەنیا گوێگر چاوەڕێکە شتێکی تر بەدوایە بێ بە تەنیا واتە ناگەێنێت شارە و شار کەوا بێ ئەبێ پێکەوە وەکو یەک وشە بنووسێ ساڵە و ساڵ سەرە و خوار گۆڕە و شار یاکو ئاو وەکو چڵا و چڵ پشتا و پشت پلا و پل وەکو یەک وشەی دەنووسێن دیوا و دیو تۆ ناتوانم بڵێ دیواو دیواو چییە کەوا بێت دیوا و دیو مەبەستەکە ئەبێ پێکەوە بێت بەڵێ بەڕزان ئەمەش تاکو ئێرە سی و نۆیەمین تێبینی لەسەر ڕێنووس بوو ئێستاش دەچینە سەر بەشی داهاتوومان کە ڕێزمانە زۆر بە کورتی شتێکی سادەتان بۆ باز دەکەین لە ڕێزمان لە بەرنامەکانی پێشوودا میشە باسمان کردووە کە لە ڕێزماندا چەند ئاستێکەیە لە زمانە بەشەکانی ئاخاوتنمان بۆ باس کردوون و هەروە وتومانە کە زمان پۆلێن دەکرێت وتومانە کە بێن پۆلان ناوەکان پۆلێن بکەین ناو هەیە لە ڕووی ژمارەوە تاکو کۆی هەیە ناو هەیە لە ڕووی ناسینەوە ناسرا و نەناسراوی هەیە ناو لە ڕووی هەبوونەوە مادی و واتایی هەیە ئێستش جۆرێکی تر لە ناو هەیە پێوترێت ناو لە ڕووی ناوەڕۆکەوە بابزەین ناو لە ڕووی ناوەڕۆکەوە چۆنە ناو لە ڕووی ناوەڕۆکەوە ئاوایە سێ بەشی هەیە ناوی گشتی هەیە ناوی تایبەتی هەیە ناوی کۆمەڵ هەیە ناوی گشتی بەو ناوانە دەوترێن کە بە هەموو ناوێکی گیانداریان بێگیانێکدا دەبڕێ کە خاوەنی یەک ڕەگەزن واتە کەسێکیان شتێکی دیاری کراو نییە شتێکی گشتیە ئێمە باسی لێەوە دەکەین بۆ نمونە کە وتمان شار لە هەموو شوێنێکی ئەم دنیاە شار هەیە شتێک نییە بە تەنیا شار بێ کەوا بێ وشەیەکی گشتیە ناوێکی گشتیە ناو شار یا گەنم ناوێکی گشتیە کچ گوڵ ئەمانە ناوی گشتین یا ئەگەر وتمان دەریا بەهێزە لە ڕاستیدا دەریا لێرەدا ناوێکی گشتیە چون نازانین باسی کام دەریا دەکەین بە گشتی ئەڵێن دەریا بەهێزە بەڵام ناوی تایبەتیمان هەیە ئەوە ناوی گشتی بوو بە ناوی کەسێک یاندارێک یان شتێکی دیاری کراو دەوترە کە بیناسین بۆ نموناڵێن هەولێر لە هەر کوێدا وتمان هەولێر لەم دنیاە هەولێر تەنیا یەک دانەی لێ هەیە ئەویش پایتەختی کوردستانە هەولێر یا ئەفلاتون یا لەندەن ئەمانە ناوێکن کە هەر خۆیانن لە هەموو شوێنێک لەندەن نییە با بڵێن بە گشتی کاڵێن لەندەن مەبەستمانەوە ڕەنگە لە چەند شوێنی تریشا شار و شوێنی وا هەبێ بەڵام و لەبەرووکە ناوی شوێنێکە و ئەو مەبەستی ئەو شوێنە مەبەستمانە ئیتر من بێتە ناوێکی تایبەتی بەڵام بنمونە پیا و ناوێکی گشتیە چاوی با چاوێک لەم دوودێڕەشیارەی مامۆستا هێمن بکەین دەڵێت نەماخانی هەتا چیرۆکی عشقی ئێمەدا ڕێژێ دەنا هێشتا لە کوردستان دەژین زین و مەمەیەکی تر خانی کێە شاعرێکی کورد بووە کە چیرۆکی مەموزینی داڕێشتووە کەوابێ خانی ناوێکی گشتی نییە بەڵکو ناوێکی تایبەتیە بەڕێزان هەروەها کوردستانیش ناوێکی تایبەتیە زین و مەمیش ناوێکی تایبەتیە بەڵام ئەگەر وتمان چیرۆک ناوی گشتیە عشق ناوی گشتیە با بڵێن کابێ بەم شێوێ دەڵێن ناوی تایبەتی واتە اسمی ویژە یا مەخصوص هەرچی بێ بەڵام جاری وایە ناوێکی گشتی کە گشتیە دەبێت بە ناوی تایبەتی بە یارمەتی چی پاشگری ئەکە لە زمانی کوردیدا ئەڵێن دارێکم بینی دار ئەمە ناوێکە گشتیشە دار ناوێکی نەناسراوە بەڵام کە وتمان دارەکە بەرز بوو لێرە مادام پاشگری ئەکە هاتووە کەوا بێ ئەو ناوە گشتیەی دار لێرەدا بە یارمەتی ئەکە
بوو بە ناوێکی تایبەتی. هەروەها جۆرەی تر ناومان هەیە پێی ئەوترێت ناوی کۆمەڵ. بەو ناوانە دەوترێن کە لە ڕواڵەتدا تاکن بەڵام لە ناوڕۆکدا کۆن بۆ نمونە هۆز، خێڵ، گروپ، توێژ. ئەمە یەک کەس نین یا یەکشت نین، ئەمانە کۆمەڵێکشتن واتە بە شێواز کە چاویلێتەکەین تاکە بەڵام بە ناوڕۆک کۆن جەمعە زۆرمان هەیە، هۆز، خێڵ، گروپ، توێژ، گەل، نەتەوە، پۆل، لەشکر، چین، دەستە، مێگەل، ڕان. ڕان لێرە هەرواتای مێگەلە، داد هاوشێکی هاواتایە بەرامبەر بە مێگەل. گاڕان، تاقم، ئەمانش هەموویان ناوێکن کە بە شێواز و بابڵێن زاهیریان تاکن بەڵام لە ناوڕۆکا کۆن. لێرە تێبینی ئەمە بکەین خراپ نییە، زۆر جار کاریا فرمانی پاش ناوی کۆمەڵ بە شێوەی تاک دەنووسێ. بۆ نمونە لەشکر ناوێکی ناوی کۆمەڵە یا کۆناوە. لەشکری دوژمن بەڕێوەیە، لێرە بەڕێوەیە وەکو تاکە نووسێ، ناڵێن لەشکری دوژمن بەڕێوەن، بە گوکو کۆ بیڵێن. هەرچەند لێرە خۆی کۆیە بەڵام لەبەرەوەی ناوی کۆمەڵ یا کۆناوە زۆر جار ناتوانین بڵێن هەمیشە، بەڵام زۆر جار فرمان یا کارەکەی کە پەیوەندی بەوە هەیە بە شێوەی تاک دەنووسێ. نەتەوە کۆناوە، واتە ناوی کۆمەڵە. نەتەوەی کورد سەربەخۆیی بەدەست دەهێنێ، ناڵێن دەهێنن، هەرچەند ئەو کۆیە کەوا بێ زۆر جار فرمان یا کارەکەی ئەو ڕستەیە کە کۆناوی تێدایە کە مەبەستی کۆناوەکە دەگەێنێت بە شێوەی تاک دەنووسێ. ڕانەکە هاتەوە، وەک ڕانوتە واتە مێگەل، یا مێگەلەکە هاتەوە یا ڕانەکە هاتەوە، ناڵێن هاتنەوە. گەلی ئێمە نەبەزە، ناڵێن نەبەزن، نەبەزە. کەوا بێ بڕێزان پوختەی ئەم بابەتە ئەمەیە. باسی ئەومان کرد کە ناومان هەیە و چەند بەشێکی هەیە و بەشی ئەم شەومان باس کرد کە ناو لە ڕووی ناوەڕۆکەوە، ناوی گشتیمان هەیە، ناوی تایبەتیمان هەیە بە ڕێزان و هەروەها ناوی کۆمەڵمان هەیە. ناوی گشتی ئەو ناوانەیە کە بۆ هەموو شتێک بەکارەچێ، وەکو دارکێ و بەڵام ناوی تایبەتی بۆ شتێکی تایبەتیە، ئیلام، شاهۆ، کێوێکە، شارێکە. کۆمەڵ، ناوی کۆمەڵیش وەکو پۆل و دەستە. هەروەها وتمان زۆر جارش ناوی کۆمەڵ فرمانەکە بە تاک دەنووسێت وەکو مێگەلەکە هاتەوە. بەڵام بەرزان زۆر سپاس تا ئەم بەشە. ئێستەش ئەوڕێکی زۆر خێرا لە جوگرافیای کوردستان بدەینەوە. ئەمە زیاتر هەم بۆ ئەوەی کە زانیاریەکمان هەبێت لە پارچەکانی تر ڕەنگە کەمتر زانیاریمان هەبێ، خراپ نییە لێرە ئاماژەیەک بە هەندێشت بکەین و لە لایەکی تریشەوە هەندێ وشە لە ناو ئەم باسەدا دێتە پێشەوە. واتە هەر شتێک پەیوەندی بە زمان و نووسینەوە هەبێ بەشێکە لە ئەم بەرنامەیە کە فێرگەی زمانی کوردیە، نەڵێن بۆ جوگرافیا، لەبەرەوەی کە بە زمان باس دەکرێ. بە مەبەستیش ئەم با هەندێشت باس بکەین زۆر بە کورتی و خێرایی. بەنداو واتە سەد، ئەگەر هاوڕێیان ئەم وشەیە نیشان بدەن زۆر سپاس. بەنداوی کەبان، بە بەنداو لەمپەریش دەڵێن واتە سەد. هەروەها وشەیەکی تریشمان بۆی هەیە، لەمپەر، بەربەست، بەنداو، واتە سەد. لە پارێزگای ئەلازیغ، بەڕێزان پارێزگای ئەلازیغ لە باکووری کوردستان. لێرەدا چاو لەم نەخشەی کوردستانی گرتووە بکەن، ئێرە دیارەکرە یا ئامەد، ئەو پارێزگایە کە دوای ئەو دێت ناوی ئەلازیغە کە کوردنشینە. ئەگەر بە نەخشەی گوگل چاوی لێ بکەین و بنووسین ئەلازیغ، ئەمە دیارەکر نووسراوە، واتە ئامەد. تا لازیغیش لەوێ ئەویش مەڵاتیە و ئادیامان و ئەو شوێنانەیە لە باکووری کوردستان. ئەگەر چاو لەم نەخشەیە بکەین کە باشتر شتەکە دیارترە، ئامە دواتە دیارەکر لێرەیە، ئەویش پارێزگەکانی تری باکووری کوردستانن. ئەو پارێزگایە کە لەوێ ئەلازیغ، لەوێدا بەربەستێک، بەنداوێک یان لەمپەرێک، سەدێک هەیە. پێوتێت بەنداوی کەبان. هیوادارم وێنەکە دەرچێلاتان.
بەنداویان لەم پەریکەبان. ئەمی شوێنێکی ترە گەورەیە بچووک نییە، ڕوبەر واتە مەساحەت، گۆل واتە دەریاچە، لەمپەر واتە سەد. ڕوبەری گۆلی لەمپەرەکە 675 کیلومتری دووجایە، کیلومتری مربع، ئەوەندە گەورەیە، کەم نییە، زۆر گەورەیە. ساڵی دەستپێکی دروستبوونی ئەم بەنداوە 1966 بووە. لە 1974 تەواو بوو. ئەمە شوێنەیەکی ترە کە ئەگەر هیوادارم دەرکەوێت، ئەمیش هەروەها کەبان بۆ شوێنەیە کەوا بێ 1966 دەست پێکرابەوەی دروست بکرێ، 1974 تەواو بوو کەوتە کار، پێما بە 75ش یەکسەر کەوتە کار. تێچوو واتە هەزینە بەڕێزان 300 میلیۆن دۆلاری ئەمریکی تێچووە ئەو بەنداوە. فراوانی واتە گونجایش یا کەپەسیتی 36 کیلومترە، کیلومتری مکعبە با بڵێن سێ جایە. لە باکووری کوردستانە لە پارێزگای ئەلازیغ لەسەر ڕووباری فرات کە لە ناو کوردستانە، بۆ بەرهمێنانی وزەی ئەلەکتریکی کەڵکی لە وەرگیراوە دروست بووە بۆ مەبەستە. پێشی ژوتم بەنداوەکە 675 کیلومتری دووجاوە دووجایە، واتە دەریاچەی ئاوەکە باوڵێن. سەرچاوەی ئەو بەنداوە ئاوەکەی لە دۆڵی فرات دێت، لە ڕووباری مراد دێت، وەروە لە ڕووباری قەرەسوولت کە لە دەوروبەری ئەو بەنداون بەرەبەرە ئاوەکەیان یەک دەگرنەوە دێتە ناو ئەو بەنداوە. دووەمین گۆلی دەستکردی تورکیایە، دەستکرد واتە مەسنوعی، گۆل واتە دەریاچە، دووەمین دەریاچەی مەسنوعیە لە تورکیا. گۆلی دەستکردی تورکیا چوارەمین گۆلیا دەریاچەیە لە تورکیا، دووەمین مەسنوعیە دەستکردە، بەڵام چوارەمین گۆلی یا دەریاچەی تورکیایە. کاتی خۆی نزیکەی 20% کارەبای تەواوی تورکیای دابین دەکرد، پێما بێ ئێستا کەمتر بووەتەوە 8% کارەبای تەواوی تورکیا دابین دەکات لەوێ. واتە لە یەک ساڵدا 6 میلیارد کیلووات کاژێر واتە سەعات کارەبا لەوێ بە بەرهەم دێت. کابێ لەمپەری کەبان یا بەنداوی کەبان یا بەربەستی کەبان یا سەدی کەبان لە باکووری کوردستان. بەڵام ڕێزان ئەمیش بەشێکی تر لەم بەرنامەیە. بابشینە سەر بەشێکی تر کە پێی ئەوترێت با بڵێن بەم سەردێڕە ئەمەوێ باسی بکەم. دروستنووسین لە باری ئابووریەوە گرنگە. زۆر جاراڵێن با دروست بنووسین، بەڵام لە باری ئابووریشەوە زۆر زۆر گرنگە کە چۆن شتێک دروست دەنووسین. لە زۆر وڵاتدا، بۆ نمونە لە سوید و دڵنیاشم لە زۆر وڵاتی تر، شتیوا هەیە کە بنکەی وەرگێڕان هەیە، دام و دەزگای دەوڵەتی هەیە، نووسینێک، نووسراوەیەک، بەڵگەنامەیەک شتێک لە وڵاتێکەوە دێت بۆ سوید. بۆ نمونە لە کوردستانەوە زۆر جار بەڵگەنامەیەک هاتووەتە سوید و ئەگاتە دەستی دام و دەزگای ئەم وڵاتە، یاوەکو دام و دەزگای ئەم وڵاتە ڕەنگە بۆ نمونە زانیاریەکی تایبەتیان هەبێ بیانەوێ ئەو زانیاریە بگێنن بە خەڵکی بیانی ناو ئەم وڵاتە و بیانەوێ ئەو نووسین و ئەو زانیاریکایانە وەرگێڕنەوە سەر زمانەکانی تر کە لە سوید بۆ نمونە کاری وا زۆر دەکەن. بەڕاستی بۆ نمونە هەر دام و دەزگایە کە زانیاریەکی هەیە و دەزانێ ئەوانەی کە با بڵێن بە شێوەیەک لەگەڵ ئەوانە پەیوەندیان هەیە چینی بیانی و کۆچکردوون بۆ ئەم وڵاتە، واتە کۆچبەرن لە وڵاتەدا، شتەکانیان وەردەگێڕنەوە و بۆ نمونە بە کوردی. ئەگەر ڕێنووسێکی دروست بەکار نەبین لە کاتی وەرگێڕان بۆ ئەو دام و دەزگایانەدا، بەڕاستی دەتوان بڵێم هەندێک جار تاوانێکمان کردووە. بۆیە نووسین هەر ئەوەندە نییە کە ئێمە ئەگەر هەڵە بنووسین زەبر لە زمانەکەی خۆمان بگێنین، بەڵام تاوانیشمان کردووە بەرامبەر بەو دام و دەزگایانە ئەگەر ڕێنووسێکی دروست بەکار نەبین. بۆ چۆن؟ لە سوید کاتێک کە تۆ منی وەرگێڕ دەخێکم پێ ئەدرێ ئەڵێن ئەم دەقە وەرگێڕە سەر زمانی کوردی یاکو سویدی پارادن بە گوێرەی هەر وشەیەک ڕەنگە یەک کرۆن و بیست ئۆرە، یەک کرۆن و نیو پارەی سویدی بدەن بۆ هەر وشەیەکە وەردەگێڕدرێتەوە. بۆی دەڵێم تاوانە چاو لێرە بکەن بەڕێزان. گر هاوڕێیانمە منشان بدەن و
وتم بۆ وشەیەک بۆ نمونە دەتوانێت یە کرۆن و نی و پارە بدەن بۆ ئەوەی کە وشەیەک وەردەگێڕینەوە. و چۆن دەزانن کە چەندە وشەمان وەرگێڕاوەتەوە؟ بۆ نمونە لە پرۆگرامی وەردا تۆ دەقەکە وەردەگێڕیتەوە؟ با بۆ نمونە بخەمە بەرچاوتان. دەڕێک ئینگلیزی ئایم فرام کردستان. چەند وشەیە؟ یەک، دوو، سێ، چوار وشەیە. ڕەنگە دەقەکەی من سەدان وشەیشی تێدا بێ، خۆ من ناتوانم دانە دانە بەم شێوەی بیژمێرم. وۆرد خۆی مایکرۆسۆفت وۆرد ئەمە دەژمێرە و ئا لێرە چاوی لێ بکەن بە ڕێزان. ئەمە بە سویدیە پرۆگرامەکەی من نووسیوەتی ئورد ئورد دواتە وشە، وشە چواردانە، یەک، دوو، سێ، چوار وشەیە. خاڵێکی ڕاستە و خۆ بە دوای کوردستانەکەدا هاتووە بەبێ هیچ بۆشایەک کەوا بێت چوار وشەی دیاری کردووە. بەیانی من دەڵێ من چوار وشەم وەرگێڕاوەتەوە بۆ هەر وشەیەک چە کوردستان بەم دوور درێژیە چە بۆ ئای کە یەک وشەیە یەک پیتە من یەک کرۆن و نیم یا یەک کرۆن و هەرچی وێ وەردەگرم بۆ چوار وشە. ئەگەر منی نووسەری وەرگێڕ بۆ نمونە هەڵەیەکی ئەوە ها بکەم، ئا لە نێوان کوردستان کە کۆتایی ڕستەکەمە بۆشایەک دابنێم و خاڵەکەم ببەمە ئەوێ هەروەندە پرۆگرامەکە دەڵێ خۆ نازانێ من خەریکم بە کوردی ئەنووسم ئەو یا ئەنگلیزی ئەنووسم یا سویدی دەنووسم، نازانێ ئەمە چییە لێرە دامناوە، دەزانێ نووسەیەکم داناوە. واتە چاراکتەر نووسەیەکم لێرە داناوە بۆ شایە کەوتۆتە بینی کە بۆ شایی بکەوتە بین هەر شتێک کەوا بێت ئەو بە وشەیەک تێیەگات. ئەمە چوار پێ وشە بوو بەڵام لێرە ئەڵێ پێنجە بۆ لەبەرێککە بۆ شایەکم دانا خاڵێکم لێدانا ئەو بە وشەیەک تێیەگا. لێرە تاوانە منی وەرگێڕ بێم ئەم شتاوە ها بنووسم. بەختەوەرانە خڵ نەتوانێ فریوی ئەو بنکە وەرگێڕانانە بدات و بڵێ باشتی و بکەم و پارێ زیاتر وەرگرم لەبەرەوەی کە تۆ بە کورد پرۆگرامێکی ئەوها دەنووسیت. ئەگەر ئاوەها بۆشایەکدا بنیت بنومنە پرۆگرامێکی سویدی خۆی یەکسەر خەتێک دەدا بە ژێریا دەڵێ ئەوە هەڵەیە کە تۆ دوای وشەی کۆتایی ڕستە بێت بۆشایی دابنێ اینجا خاڵەکە دابنێ، بۆیە تۆ ناتوانین لەوێ ئەو کارە بکەیت. بەڵام ئەو شتانە بۆ کوردی نییە، بۆیە دەڵێم تاوانە ئەگەر ئێمە نەزانین چۆن شت دەنووسین چاو لە وشەیە بکەن بە ڕێزان وشەی نامە نووس. نامە نووس وشەیەکی لێکدراوە لە دوو بەش پێکاتوە نامە لەگەڵ نووس. چاو لە ئێرە دەکەم نووسی وێتی وشە دوودانە لەبەرەوەی نامە بۆشایی نووس. بەڵام ئەگەر بێت و بۆشاییدا دەن نەنێم وەکو یەک وشە بینووسم نامە نووس، ئەویش بە یەک وشە چاوی لێ دەکا کەوا بێ منە بێ زمانێکی بڕیار لەسەر دراوم هەبێ پێم بڵێ کە وشەی لێکدراوە بێ چۆن بنووسێ چۆن نەنووسێ بۆ ئەوەی کە تاوان نەکەم لێرەدا. کۆلبەر وشەیەکی لێکدراوە لە دوو بەش پێکاتوە. ئەگەر وەهای بنووسم پرۆگرامی وەرد دەڵێت تۆ یەک وشە نووسیوە. ئەگەر وەهای بنووسم پرۆگرامی وەرد دەڵێت وەرد دەڵێت تۆ دوو وشە نووسیوە لەبەرەوەی کە بۆشاییەک لێرە دانراوە. جا ئەو زمانەی کە هێندە کاری لەسەر نەکرابێ، هێندە خەڵکەکەی خەمخۆر نەبوو بنکە لەسەر چوارچێوەیەک ڕێک بکەون، بەڕاستی زۆر تاوانی ئالەم بابەتەی لێسەر هەڵدەدات بەرامبەر بە بنکەی وەرگێڕان، بەرامبەر بە زۆر شتی تر و پێش هەر شتێکیش بەرامبەر بە زمانەکە خۆی. کەسی وا هەیە بۆ نمونە دەڵێت من بە کوردی دەنووسم بە پیتی ئەلبەی کوردی عەرەبی دەنووسێت، بەڵام لەبەر ئەوەی کە تەختە کلیلێکی کوردی بەکار نابات، تەختە کلیلێکی عەرەبی یان فارسی بەکارەبات، کاتێ بۆ نمونە وسەی وشەی شەم شەمەکوێرە بۆ بنووسێت مەجبورە بێ وای لێ بکا شەم مشە مە کوێرە. بۆ چاو لە پرۆگرامەکە مەکەم ئەڵەم چەند وشەیە ئەڵێ چوار، بۆ چوار جار بۆ شایی کەوتۆتە نێوانیان یەک دوو سێ چوار. بەڵام لە ڕاستیدا کە پێی ئەڵێ بۆ دروستی نانووسی ئەڵێ هەوڵ ئەدەم دروست بینووسم لەبەرەوەی کە ئەم ئەیانە کە ئەو بە هێ تێدەگات ئەڵێ ئەلکێن بەیەکەوە کاتە بەیەکی دەنووسم ئاوا نزیک یەکەمەوە. ڕاستەکە لەبەرەوەی کە بە پرۆگرامیەکی بە تەختە کلیلێکی فارسییان عەرەبی دەنووسێ کە ناهێڵێت ئەوانە بەو شێوەیە کە کوردی مەبەستێتی بینووسێ وای لێ دەکا و بۆی واشی لێنەکە ناچارێکە بە چەند بەش کەرتی بکا بینووسێ کە ئەمە هەڵەیە وشەی شەمشەمە کوێرەوە ها دەنووسێ یەک وشەیە. چاو لە ئەمە دەکەم دەنووسێت وشە یەکدانە
دەڵێ وشە چوار دانە لە بەرەوەیکە چوار جار باڵم لێرە سێ بۆ شایم دانەوە بووە بە چوار بڕگەیە چوار بەش با بڵێ نەک بڕکە چوار بەش کە هەڵی بەڕاستی هەڵەیەکی گەورەیە چاو لێرە بکەن ئەگەر من بێت و ئەم موشەیە بدەم بە بنکەیەکی وەرگێڕان یا کەسێک بێت ئەمە بۆ من وەربگرێت و من پارەی بدەمێ چاو لە ئێرە دەکەم دەڵێ وشە چوار دانە یەک کرۆن و نیم کەڕەت لەگەڵ چوار دەکاتە شەش کرۆن ئەبێ من شەش کرۆن بدەم بۆ ئەم موشەیەکە ئەو وەریگەڕاوە لە بەرەوەی کە لێرە وایە بەڵام ئەگەر یەکێکی دروست کە شتەکەی باشی وەرگێڕابێت و نووسی بێت چاوی لێوکەم دەنووسی یەک وشەیە پارەکەی ئەو حسێب دەکەم دەبێتە یەک کرۆن و نیو لەگەڵ یەک کرۆن یەک وشەیە چونکو هەر یەک کرۆن و نیو بەریەکەوێ دەوێت چونکو چوار وشەیە شەش کرۆنی بەرەکەوێ ئەمە بەڕاستی تاوانی دێت تێدایە نەک تەنیا زەبر لە زمانەکەکەوێ بەڵکو لە باری ئابوووریشەوە زەبر لە کۆمەڵی لایەنی پەیوەندیدارە بەمەبەستە دەگەیت کەوابێت چۆنیەتی ڕێنووس لە باری ئابوووریشەوە گرنگە کاتێککە نەزانین وشەی لە دراو چۆن دەنووسین کاتێککە نەزانین تەختە کلیلیەکی کوردی بەکار ببین یان نەتوانین بەکاری ببین بڕۆین تەختە کلیلی فارسی و عەرەبی بەکار ببین وە کاتێککە نەزانین ڕێنووسی کوردی یاسا و ڕێسایی چییە بەو شێوەیە زمان دەباری ئابوووریشەوە زەبری لێ دەکەوێت هەروەها لە ڕووی خاڵبەندیشەوە بەڕێزان نمونەیەکم قسە بەرچاوتان وتم کە ئەگەر خاڵەکە بۆ شایەک دابنێم دوایەوە خاڵەکە دابنێم ڕاستەخۆ پرۆگرامەکە ئەو تێگاکە ئەوە یەک پرۆگرامە ببورن تێدەگا کە ئەو خاڵی کە بۆ شایم داناوە لەوێدا وشەیەەکە بە وشەیەک تێک واتە من ئەگەر نەزانم خاڵبەندی کە وشەیە کۆتایی پێدەهێنم ڕستەیە کۆتایی پێدەهێنم خاڵ و هێمای پرسیار و هێمای خاڵبۆر و هێمای سەرسوڕمان و ئەمانە پێی نزیک دەکەمەوە یا لێ دوور دەکەمەوە واتە لەوێشدا ئەبێتە هۆی ئەوەی کە لە باری ئابوووریەوە زەبر لە لایەنێک بکەوێت بەڵبەرەزان وشەی لەک دراو تەختە کلیل ڕێنووس خاڵبەندی ئەمانە هۆکارێکن بۆ ئەوەی کە لە باری ئابوووریشەوە زەبر لە زمان بکەوێت بابچینە سەر بەشێکی تر بەڕێزان بەداخەوە کاتەکەمان زۆر زۆر کەمە ناچار ئەبم ئەو بابەتەی کە بەڕاستی دامناوە باسی لێوە بکەم ئەوە بهێنمە پێش بەڕێزان تەنها نزیکەی شەش خولەکونی و کاتمان ماوە جارە با ئەوە بهێنمە پێشەوە ئەگەر ئەوەی کە سەرەکی تر و گشتی ترە با ئەوە باس بکەم بەڕێزان بەڵێ شەپۆلەکانی شاعری کوردی کە پەیوەندی بە پرسیارەکەی پێشتری ئەم بەرنامەیەشەوە هەبوو بەڕێزان لە زمانی کوردیدا شێعر خاوەنی سێ شێواز بووە واتە مێژووی شێعری کوردی خاوەنی سێ جۆر کێشی جیاوازە کێشی ئەرووزی هەیە کێشی خۆماڵی هەیە کە ئەوە وەڵامی پرسیارەکەی کاک عەلیە وەروە کێشی شێعری ئازادیشمان هەیە هەر شێوازێک بۆ خۆی شێوازی تایبەتی خۆی هەیە بەڵام هەندێک شت لە زمانەکاندا هاوبەشن یەکێک لەو شتانەی کە لە زمانەکاندا هاوبەشن بڕگەیە بڕگە لە زۆر زماندا هاوبەشە بۆی گرنگە ئەگەر ئێمە ئەمانەوێت تێبگین کە شێعری کوردی بۆ نمونە شێوازی خۆماڵیەکەی چۆن دابەشکراوە شێعری ئەرووزی چۆن دابەشکراوە کە لە پێش شێعری کوردی شێعری خۆماڵی بووە دوای کە شێعری ئەرووزی هاتووە سەری هەڵداوە شێعری ئەرووزی هاتووەتە ناو زمانی کوردی و شاعیرانێکی وەکو بۆ نمونە نالی و مەحوی و ئەمانە و زۆر شاعری تریش شێعری ئەرووزیان وتووە ئەمە بۆ خۆی دنیایەکە ئەمە بۆ خۆی دەریایەکە کە ئەگەر لێی تێنەگەین وابزانم ناحەقیەکی گەورەیە بەرامبەر بەو شاعیرانی کە چەندە زەحمەتیان کێشاوە و چەندە خۆیان ماندوو کردووە بۆەوەی کە دێڕە شعرێکی سادە لە چاوی ئێمە بڵێن بەڵام بۆ خۆیان چەندە هیلاکی تێدا بووە با ئەوە بڵێم سروشتی پێکهاتنی کێشی شعری لە لای نەتەوەکان بەگشتی ئەتوان بڵێم لەسەر بنەمایەکە ئەویش بڕگە کەرەسە و دانەی سەرەکی کێش کێش وەتە وەزن لە شعردا بڕگەیە وەتە سیلابە کۆی چەند بڕگە پێکەوە وتێ گرێ و کۆی چەند گرێش ئەبێتە باڵ و دوو باڵیش پێکەوە ئەبێتە دێڕێک
مانم خستو پیش چاوتان چاوی لیو کن برزان بو گرنگا اما بلیم اوا بو کن اگر بابلین شعر آوا دست پیدا کات بمشوه دروسته بیا چند برگه یک دا گرن اوا گری یک دروسته کن لیره چند برگه تر مرجنی سیان بیده توانی دوان بیده توانی سیان بیده هرچی بیده چوار بیده بلان بو اوی که بیتیک دیر واته بیتیک مسرعک بالی راس و بالی چه باته مسرعکانن امانه دروست ببن یاسا هیا ام برگانه دبی یک بگرن گریه یک دروست کن ام گریانه دبی یک بگرن بالک دروست کن و ام دو باله دبی یک بگرن دیرک یا بیت یک دروست کن اما یاسا که یک ابه بچین پیشوال لگل اما بلا مرجه کی هیا برزان مرجه کشی اوه یک جماری برگه کن واته لیره چند برگه هیا دبی لو بریش هر اونده برگه بی جماری برگه کن دبی یکسان بن هر وها جماری گریکانیش دبی یکسان بن و کورتی و دریجی گریکانیش دبی یکسان بن من بس مویه که اگر لیره سی برگه هیا ابی لبران برکشی لو بر هر سی برگه ها بی ابی قرسی کوتو تسر سرطای برگه یکم لبالی دو میش دا قرسی ابی بکوی تسر سرطای برگه یکم یا اگر کوت ایره ده بیب کویت اوه اوه که شاعر با وکو اندازیار یک مهندس یک ده بکار بکاد شاعری شعری عروزی بچوکترین برگه لیک بزوین پیک دیت ام بزوینه پیوته ناوکی برگه هر بزوین یک ده توانیت کنسونانت واته بیدنگی حبیت با نمونه چاو لمن کن برزان که تک برگه یک دیاریه که این اتوانیت شده که سرکی هبه که بزوینه به وی انوسیه لبرو که وول و ده توانه چند نبزوینه که یاب کپ کپ نبزوین به لگل یعنی بیت لکردی ده بچند شواز ده توانه هبیت اوی که بزوینه اجباریه بخورتیه اوی که کنسونانت با آرزوه برزامندیه و تا دتوانین یک دهن بزوین من هبه دبه بلام دتوانین او چوار نبزوین یا کب بی دتوانی سیان بی دتوانی دوان بی دتوانی یک دهن بی چند بواره کی جو بجوری هیل کردی دا با نمونه خوارد لما پیکاتوه برزان لدو دهن کب یک دهن بزوین و هروها دو دهن کب پیکاتوه برزان هر وها با او بخوام بچه اوتان و شیه که وکو کوان لدو نبزوین یک بزوین یک دانه نبزوین یا کب پیکاتو و شیه که وکو کوا کب کب بزوین تو کب بزوین خو کب بزوین خو بزوینک تنیا هیا وکو ا لأخوم و خوی به تنیایه دتوانی بزوینه کو کپیک بید دتوانید بزوینه کپیک کپیک بید و کو وشی ارک دتوانید کپیک بزوینه کپیک کپیک بید و کو دست اما دوخ جور بجور کانن لنده زمان دا بابلین سنور دادن ره لنوان برگه کان کرتی و دریجیان دیاری دکریه بونمونه لعربی دا برگه کرتی و برگه دریج هیا اوانه که کرتن الفتحه و الضمه و الكسره برگه دریجی وکو الف و واو یا بلام لو زمانه دا جماری بزوینه کرتا کن هاو که یکسانه با جماری بزوینه دریجه کن واتا سه برگه کرت هیا سه برگه دریج هیا یا سه بابرن سه بزوینی ببورن کرت هیا و بزوینی دریج هر بزوینک لگل دو کب زیاتر در ناکوه لوه دا تنه دو واته دارشتینی برگه لزمانی عربی دا تنه دو شیمانه هیا دو احتمالی هیا برگه اکی کرد با برگه کرد با برگه اک دوتره که لکپی و بزوینکی کرد درسته با و برگه دریجیش من هیا با نمونه چا علمه کن س ا سا اما پی اوتریت کپیک لگل بزوینکی کرد سا وکو سبت سوت سوت سا دنگه کی کب بزوینه کی کرد دنگه کی کب ک ا ک
بلان برغي دريش دنجيكي كبو دنجيكي دريش وكو في في أما عربية واتا لا في واتا أو يك جواريتي دنجيكي كب لقل بزوينيكي دريشو كبيك كوابه يك كبيكو بزوينيكي دريش يا دو كبو بزوينيكي دريش لنا وراست يا دو كبو بزوينيكي كرت لنا وراست بو نمونا في كبيكو بزوينيكي دريش أما عربية ناس ن آس نون كبا سين كبا بلام ألفا كدريجا بلام قل واتوتي بلا وتنا بو من منا قل كبيك بزوينكي كرتو كبيكا يا كا من مني كردي كي بهن مو كا كار سر بمشي ويا برجا دريجا كان لو دياري أكرن بلام بوي كا برجا كان دياري بكرن أبي بلم که جاکنوی برگای کورتو دریش زور گرنگه چونکو بناغی دارشن یاسای شعری عروزیه نشانه برگای کورت تنیا به بیل زمانی عربی دا دنوسین بونمونه وروال کردی و فارسیش دا نشانه برگای دریشی به تقلق دنوسین بونمونه اگر بلین قال ق آ قا قا دنگ یکی دریش ق آ قا به برگای که قا برگای که برگای چه برگای کی دریشه که آبه به تقلق دنوسین بلام که وتم قال لا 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 برغي كي كرتا بو يبب دينوسم ابي فير ببين كچون برغي دريجو برغي كرت بو شكان دياريا كاين بو نمونا سمكتون امو شي كي عربيه س س ا م ا ك ا تون س ا س س دنگي كي كرتا برغي كي كرتا ما برغي كي كرتا ك برگه کی کورته بلام تون ت او ن سیان بدوای کاتون که آبی ام برگه دریجه بونمون السماوات السماوات اس ام دریجه بلام س س س بتنیایه یک دو دانه کپیکو بزوینه کورت بوی کورته ما کپیکو بزوینه دریج وات کپیک بزوینه دریج کپیک دریجه کوابه لزمان عربی دا برگه بسیه جور در دکویت برزان واتا دریجه کرت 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 دریج دریج کرت دریج دریج بمشه وی درکوی واتا سی جوری های درکوی بلام نکردی دا هندیک لزمانوانان دلن که برگه کان پیویس ناکا جیان که تو سنوریان با دابنیت برگه کرتو دریج لبروی که کوردی دا ایمه هشت بزوین من هی آ ا ای ای او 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 بلام لناو شعری کلاسیکی کوردی دا برگی کورتو دریج من هی او دا بی جان بکینو چونکو لکیشا پیروی عروزی عربی کردوا هندجار لشعری کوردی دا دا بی کیشکا وی که دا بی بزوینی کورد بدریج و دریج با کورد بخوین ریتوا بنمونه بسر سامی لسر لوتکی بلندی گنجی وستاوم شريتي امر را بردوم وكو خو دي تبرچاوم لم شعر دا بويك يا ساي شعر اروزي تيك ندين كدو اي زياتر باسيلي ودكين مجبور بي ناچار بين ك سرسامي ييل ايرا بدريش بلين سر بسرسامي بلام گنجي ك خوشي هر وكو سرسامي يكي بناچاري ابي بكرد بيلين بويك ليمان تيك نچي اما ورد بونوي دويت ك لما كاني داهتو دا زياتر هول دین بچین سرمشتانه یستش برزن لبرنامه که چند خلکی که جلمنده و زور داولی بودونه کم لحو کرانی برزم و هر واسواز با ایو برزش که تا ایسته لگل ایمه بر بون ام برنامه زیادتر قصه لسر یا ساورسکانی شعر عروزی و شعر خومالی و شعر نویش دکات بالام لدهاتو دا هنگاو هنگاو دبی بچین پیش و با اوی که بلا او تیب گین زور سپاس همو کاتک تمپل شادی خوش به حتی برنامه کتر.